باس لە هاوسەنگیی ڤیتامین و کانزاکان ئەکەین لە جەستەیا و کاریگەری ڤیتامینەکان تا چەند لەسەر جەستەی ئێمە ڕەنگدانەوەی و بە هەمان شێوەش کانزاکان. ئەمەش لە ڕێگەی ئەوەی کە پزیشکە بەڕێزەکان هەمیشە ڕێنمایی ئەدرێ و ئەو کەسانەشی کە کەمی ڤیتامینیان هەیە چ گرفتیکیان بۆ دروست ئەبێ، نیشانەکانی چیە، هۆکارەکەشی خۆی لە چیا بینێتەوە و چۆن ئێمە بتوانین ڕۆژانە لە ڕێگەی خۆراکەوە ئەم ڤیتامینانە وەرگرین، ئەو کانزایانە وەرگرین کە جەستەمان پێویستێتی. ئەمانە و کۆمەڵێ پرسیاری تر و چارەسەرەکانیش ئێستا خۆی لە چیا بینێتەوە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر شکۆ ڕەحیم وەکو پزیشکی دەرمانسازی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆر گیان زۆر بەخێر بێ بەیانی باش. باش بێ دکتۆر بەخێر بێی. باش زۆر زۆر سپاس. زۆر بەخێر بێیت. سەرەتا با لەوە دەست پێ بکەین بزانین کاریگەری ڤیتامین و کانزاکان لەسەر جەستەی ئێمە تا چەند گرنگە؟ بەڵێ. ڤیتامین و کانزاکان یاخود تەواوکەرە خۆراکییەکان بەو مادانە ئەوترێت کە بە ڕێژەیەکی کەم لە لەشدا هەن و بەڵام گرنگییەکی زۆر زۆریان هەیە. جا دەکرێن بە دوو بەشەوانێ، ڤیتامینەکان لەگەڵ مادە کانزاکان. بەڵێ. ڤیتامینەکان ئەکرێن بە دوو بەشەوانێ، ئەو ڤیتامینانەی کە لە چەوریدا ئەتوێنەوانێ و لە لەشدا بەردەوام بوونیان هەیە وەکو ڤیتامین دی، A، E، K. ڤیتامینەکانی کە کە لە ئاودا ئەتوێنەوانێ لە لەشدا نین و پێویستە بەردەوام و ڕۆژانە لەگەڵ خۆراکەکانمانا هەبن کە هەشت جۆری ڤیتامین بیە لەگەڵ ڤیتامین سی دا. بەڵێ. باشە دکتۆر بە شێوازێکی گشتی بۆ نمونە ئێمە ئەتوانین لە کاتێکا کە بمانەوێت سەردانی دەرمانخانەکان بکەین هەر جۆرێک لە ڤیتامین بێ وەریگرین یاخود نەخێر ئەبێت تۆ پشکنینێکی پزیشکی و کردبێ ئەو کاتە بتوانانی ڤیتامینەکان وەرگری چونکە هەر کەسێک ڕەنگە زۆری نەمان ئەومان بەسەرات بێت تووشی سەرکێش خواردن بین یاخود ڕەنگمان بە جۆرێک گۆڕابێ ڕاستە خۆڵێنەوە ڕەنگە یەکێک لە ڤیتامینەکانمان کەم بێ وەریگرین و بەکاری بێنین. ڕاستە کەمی ڤیتامینەکان چەنێک زیانی هەیە بۆ لەش، زیاد بوونی ڤیتامینەکانیش بە هەمان شێوە. بۆ نموونە مادەیەکی کانزایی وەکو کالسیۆم کەمی ئەبێتە هۆی پوکانەوەی ئێسک، زیادیش ئەبێتە هۆی زیاد ڕەقبوونی ئێسک. لەبەر ئەوە هەموو مادەکان پێویستە لە باڵانسی خۆیانا بن، بۆیە پەنابردن بۆ پشکنین لە هەموو حاڵەتەکانا لە هەمووی گرنگترە و پێویستە ڕاوێژ بە پسپۆڕی خۆراک بکرێت و پشکنینی پێویست بکرێت ئینجا بڕیار بدرێت لەسەر وەگرتنی ڤیتامین و کانزاکان. زۆر باشە هەر گرفتێکی تەندروستی کۆمەڵێ نیشانە لە خۆی ئەگرێتەوە و هۆکارەکەشی دوایی پزیشک بۆ دەستنیشان ئەکا. کەمی ڤیتامین و کانزاکان چۆن ئێمە بزانین کەمیمان هەیە؟ چۆن بزانین چ نیشانەیەک دەرەکەوێت؟ زیاتر هەر ڤیتامینە و کۆمەڵێک ئەعرازی خۆی هەیە، کۆمەڵێک نیشانەی خۆی هەیە. ئەوەی کە لای ئێمە زۆر زۆر باوە کە ڤیتامین دیە لە زۆر کەسا کەممان هەیە جا حاڵەتەکە بۆ چەند هۆکارێک ئەگەڕێتەوانێ یەکێ لەوانە کەم بەرکەوتنی خۆرە کە ئێستا بەداخەوانێ جۆرێک لە lifestyle پەیدا بووە لە ماڵەوە بۆ سەیارە بۆ ئۆفیس و بە پێچانەوە لە ئۆفیس بۆ سەیارە بۆ ماڵەوە لەم نێوانەدا ئەم کەسە کەمترین بەرکەوتنی لەگەڵ خۆردا هەیە. لەگەڵ ئەوەشدا زۆرێک لە خانمانمان باڵاپۆشن کە تەنانەت بڕۆنە بەر خۆریش بەرکەوتنێکی ڕاستەوخۆیان نابێت لەگەڵ تیشکی خۆرەکە و زۆری چەوری لەش زۆری چەوری ژێر پێست واکات کە نەتوانیت ئەم تیشکە بە تەواوەتی وەربگریت و زائیدەن بەپێی تۆخی ڕەنگەکەت هەتا ئەسمەر و هەتا تۆختر بیت پێویستە بەرکەوتنت لەگەڵ خۆرا زیاتر بێت بۆی کە بتوانیت ڤیتامین دی زیاتر بەدەست بێنیت. لە نمونەی ڤیتامینەکانی کە ڤیتامین A کە بۆ بینین زۆر زۆر گرنگە زیاتر لە خواردنە دەریایەکانا هەیە کە ئێمە تۆزێک لەگەڵ خواردنە دەریایەکانا کەمتر ڕێکین. تەنها لەگەڵ ماسیا زیاتر ڕێکین قرژاڵ و ڕۆبیان و ئەو خۆراکانەمان کەمترە بەڵێ و لەگەڵ هەمە جۆری خواردنمان تۆزێک کەمە ئەوەی کە من بەدی ئەکەم زۆر زۆر کەسمان هەیە سێژەمە گۆشت مریشک برنج بێ سەوزە بێ میوە بێ چەرەس بێ بەهارات. دکتۆر ئەمانەی کە تۆ باسی لێواکەی سەرجەمیان ئەتوانی بۆ منە لە ڕێگای ئەو خواردنانەوە تۆ ئەو ڤیتامینانە وەرگری بۆ جەستەی خۆ بەڵام ڕەنگە زۆر کەس هەبێ بۆ منە حەز بە هەندێک خواردن نەکا هەندێک سەوزە بەکار نەهێنێ پەنا ئەباتە بەر ئەوەی کە بۆ نمونە لە دەرمانخانەکانە ئیتر لە ڕێگای حەبەوە بێ لە ڕێگای ئەو دەرزیانەوە بێ بۆ ڤیتامین دی کە ئەکرێتە شیرەوە دواتر بەکارەیەندرێ ئەوێ بەوانە بۆ نمونە ڕێژەی ڤیتامینەکانی جەستەی بەرز کاتەوە. ئەوانە تا چەند تەندروستە؟ بۆ نمونە ئەوە جێگەی ئەو سەوزانە ئەگرێتەوە کە ئەم نەی خواردووە، هەروا تا چەنێکیش بۆ نمونە بەرگا ئەگرێت ئەم ڤیتامینە لە جەستەی ئەو کەسەیا؟ چونکە من بابەتێکم خوێنۆتەوە ئەڵێن ئەگەر تۆ بە ڕێگای حەب و دەرمان و ئەم بابەتانە ڤیتامینەکان لە جەستەتا زیا بکەی ئەگەری دابەزینی کەمترە وەک لەوەی کە تۆ لە ڕێگای خواردنیکەوە یاخود لە ڕێگای سروشتەوە کە بۆ نمونە باسی ڤیتامین دی بکەین لە ڕێگای خۆرەوە تۆ وەریگری. ڕاستە خۆی ئەوەی کە لە ناو حەب و کەپسول و دەرمانەکانا هەن هەر لە سەرچاوە سروشتیەکان وەرگیراون و بە ڕێژەیەکی زۆر کۆکراونەتەوانێ لە ناویانا بەڵام ئەبێ ئەوەمان لەبەر چاو بێ کە کۆمەڵێک مادەی پارێزەری تیایە کۆمەڵێک مادەی تیایە کە ئەم مادانە بمێننەوانێ بۆ دوو ساڵ بۆ سێ ساڵ لەسەر ڕەفەی دەرمانخانەکان بەرگە بگرن ئەم مادانە بەپێی کات کاریگەریان کەم ئەبێتەوانێ ڕەنگە بەرکەوتنیان هەبێت لەگەڵ تیشکی خۆرا پلەی هەڵگرتنیان گونجاو نەبێت هیچ شتێک بەڕای من نابێتە جێگرەوەی سەرچاوە سروشتیەکان بەڵام دەرمانەکانیش ئەگەر لە حاڵەتێکا زۆر کەم بوو ئەبێت پەنایان بۆ ببرێت چونکە ڕاستی هەنێک کانزا هەیە هەنێ مادە هەیە زۆر دەگمەنن. بۆ نموونە ڤیتامین A کە بڕێکی زۆرت نوقسان بێت لەوەچێ پێویست کا ڕۆژانە دوو بۆ سێ ماسی بخۆیت لەبەر ئەوە یەیت پەنا بەیتە بەر ئەم حەب و کەپسولانە بۆی کە ڕێژەیەکی زۆریان تیایە و پێویست ناکا خۆراکێکی زۆر لە بری بخۆیت لە حاڵەتی زۆر زەڕور و گرنگا نەبێت بەڕای من پەنای بۆ نەبرێت. زۆر باشە من ویستم لەسەر ئەو بابەتەیان بمێنینەوە لەوانەیە سا پرسیاری بینەرەکانیشمان بێ کە باسی ڤیتامین دی ئەکەین تۆزێک گرفتێکی زۆر ئێستا لە نێوان هاوڵاتیانە باسی تیشکی خۆرە کرد ئێستا لەوانەیە بینەرەکانمان بڵێ ئەو تیشکە خۆرە ئێمە هەمانە کەس نییەتی بەڵام با ئەو بزانین ئایا چ کاتێک پێویستە ئێمە ئەو تیشکی خۆرە بەرمان بکەوێت چونکە زۆر کات لەوانەیە زۆر بەرکەوتنی ئەو خۆرە کۆمەڵێک کاریگەری تر لەسەر پێست و چاومان و کۆمەڵێک ئەندامی تری جەستەمان بەجێ بێڵێت. بەڵێ خۆی باشترین کات بۆ بەرکەوتن لەگەڵ تیشکی خۆرە عادەتەن بەیانیان زووە پێش ئەوەی با بڵێین پلەی گەرما بگاتە لوتکە و پێش کاژمێر دەی بەیانی ئەگەر بتوانین بەرکەوتنمان لەگەڵ خۆردا هەبێ بەڵام بەبێ ماکیاژ بەبێ کۆمەڵێ شت ئەگەر بکرێت بە تیشێرتێک یان شتێکەوانێ کە حەتا پێستی دەست و تەواوی نەک تەنها دەموچاو بەرکەوتنی لەگەڵ خۆرەکەدا بێت، تەواوی ئەندامەکان گەر بکرێت دەست و قۆڵ و قاچ بەرکەوتنی لەگەڵ خۆرەکەدا بێت و لەگەڵ ئەوەشدا هەندێک کەس هەیە بە شێوەی سروشتی و لە جیناتیا کێشەی ئەو کێشەی هەیە و بۆیە پێویستە ئەو کەسانە ڕەنگە نەتوانن لە ڕێی خۆرەوە زۆر زۆر سوود ببینن، ئەو کاتە پێویست دەکات هەر پەنا بەرنەوە بەر وەرگرتنی ڤیتامین دی لە ڕێی حەب و کەپسول و. بەڵام ئەمە بە بێ بەکارهێنانی هیچ شتێک، وتی ماکیاج نابێ پێوە تۆ بێ، نەخێر بەڵام هەندێ کەس دژەخۆر ئەڵێ ماکیاج. با پێستم نەسووتێ ئەچێ دژەخۆریش لە خۆیە یاخو کرێمێکی کە بەکارێنێ ئەنجا خۆی ئەخاتە بەر خۆر، ئایا ئەو سوودە وەرەگرێت؟ نەخێر یانی ئەبێت جەستەیەکی خاوێنت هەبێت بۆی کە بتوانی سوودی لێ ببینی. بەڵێ. باشە دکتۆر ئەگەر کەسێک هەر با لەسەر ڤیتامین دی بمێنینەوە ئەگەر کەسێک ڤیتامین دی کەم بێت باشترین ڕێگا ئەوەیە باست لێوە کرد کە بچێتە بەر تیشکی خۆر ئەگەر نەیتوانی بۆ نمونە لەو کاتانەیە کاری هەبێ لە دەوام بێ ئیتر هەر بابەتێکی تر بێ نەتوانێت خۆی بخاتە بەر تیشکی خۆر ئاخر خەبەری نەبێتەوە چ ڕێگایەکی تر هەیە کە تەندروست بێت بۆ ئەوەی کە ڕێژەی ڤیتامینەکەی پێ بەرز کاتەوە ئەو ڕێگایانە تەندروستە کە بە زووترین کات ڕێژەی ڤیتامینەکە و بەرز ئەکاتەوە یاخود نەخێر بۆ نمونە هەنگاو بە هەنگاو بۆی بڕۆی. ئەگەر ئەکەوێتە سەر ئەوەی کە ڕێژەی ڤیتامین دیەکەت لە خوێنتا چەنە ئەگەر ڕێژەکەت زۆر کەم بوو هەر پێویستە پەنا بەریتە بەر وەرگرتنی با بڵێین دەرزی و حەپ، بەڵام ئەگەر ڕێژەکەت نزیک بوو لە ئاساییەوانێ ئەتوانی پەنا بەریتە بەر کۆمەڵێک خۆراک کە ڕێژەیەکی باش ڤیتامین دییان تیادایە لەوانە خواردنە دەریایەکان، ماسی، بەتایبەتی ماسیە چەورەکان نەک ئەم ماسیانەی کە لەناو خۆمانا باوە، ماسی کارب نا، ماسی تونا و سەلەمۆن و کۆمەڵێک بەڵێ. ئەمە بۆ گەورە ئەی بۆ مناڵ دکتۆر ئەبێ بۆ نمونە پەنا بەریتە بەر چ ڕێگایەک ئەگەر بۆ ڤیتامین دی کەم بێ؟ منداڵ ئەو حاڵەتە زۆر ڕوو ئەیات بەڕای من هیچ شتێک هیچ شتێک بەدیلی بەرکەوتن لەگەڵ خۆردا نیە بۆ مناڵ باشترین ڕێگە بۆ منداڵ بەرکەوتنە لەگەڵ خۆردا بەڵێ. و وەرگرتنی ئەو خواردنە دەریایانە و ئەو کۆمەڵە خواردنانەی کە ڤیتامین دی تێدایە. زۆر کەس ئەبینم ئەڵێ دڵم نایە مناڵەکەم بنێرمە دەرەوە خۆر بەری کەوێت هین بەری کەوێت بەڵام بە پێچەوانەوە ئەوە لە ناوی ئەبات و لەوانەیە ئێسک و ددانەکانی لاواز ئەبێت و گەشەی زۆر هێواش ئەبێتەوە. باشە دکتۆر کەسانی ئاسایی بەدەر لەوەی کە سەرەتاش باسی ئەوەت کرد تەواوکەرە خۆراکیەکان یانی تۆ خۆراکێکی باش دەبێ ئەگەر هەندێکت دەست نەکەوت لە تەواوکەرە خۆراکیەکان وەری بگری کەسێکی ئاسایی ڕۆژانە پێویستە ڤیتامینەکان بەکار بێنێ وەری بگرێ وەکو جەستەی یاخۆ پێویست ناکات چونکە ئەو جەستەیەکی تەندروستیە و خواردنێکی باشیە و بە هەمان شێوە کانزاکانیش. ئەگەر هەمەچەشنی هەبێ لە خواردنا پێویست بە هیچ تەواوکاریی خۆراک ناکات، مەگەر لە حاڵەتێکا کەسەکە خۆی نەخۆش بێت یان لە حاڵەتێکی زگماکییەوانێ یەکێک لە ڤیتامینەکانی کەم بێت و نەتوانێت دروستی کا بە شێوەی سروشتی ئەو کاتە پەنا برێتە بەر هین بەر تەواوکەری خۆراکی. کۆمەڵێک وەکو ئاماژەم پێدا لە ڤیتامینەکان، ڤیتامین دی، ئەی، ئی، کەی، لە ناو لەشدا هەیە و بەردەوامیش دروست دەکرێ، بەڵام هەشت جۆرەکەی ڤیتامین بی لەگەڵ ڤیتامین سی پێویستە بەردەوام ڕۆژانە بخورێت، بە تایبەتی ڤیتامین سی کە بە ڕێژەیەکی زۆر باش پێویستمانە، پێویستە بەردەوام و ڕۆژانە لە ناو خۆراکەکانماندا هەبێت، جگە لەوە مادە کانزاکان، ئاسن و زینک و مەگنیسیۆم، ئەمانە زۆر زۆر گرنگن لە خۆراکەکانماندا هەبێ. وەکو ئاماژەم پێدا هەمەچەشنی لە خۆراک و بوونی lifestyle ێکی تەندروستانە هاریکارە بێ بۆی کە پێویست نەکات تەواوکەری خۆراکی بەکار بێنی. زۆر باشە دکتۆر بێگومان ئەزانین هەر ڤیتامین و کانزایەک بەرپرسە لە بابەتێکی جەستە بۆ نمونە کەسێک بەڕێزتان وەکو پزیشکێکی دەرمانساز بۆ نمونە کەسێک یەت بۆ لاتان ئەڵێ هەستەکەم خەوم تێکچوو وەکو جاران باش ناخەوم ڕەنگە خۆی لە مێشکی خۆیا داینابێت کە ئەمە نەقسی یەکێک لە ڤیتامینەکانی هەبێت لە جەستەیا ڕێنمایی ئێوە چیە بێ بۆ کەسە بۆ نمونە بڵێ خەوم تێکچوو هەستەکەم وەکو جاران باش ناخەوم خواردنم تێکچوو ئەمانە نیشانەن بۆ کەمی چی ڤیتامین و کانزایەک لە جەستەیا؟ وەک ئاماژەم پێدا هەر ڤیتامینە و ڕۆڵێکی تایبەتی خۆی هەیە، هەر کانزایە و ڕۆڵێکی تایبەتی خۆی هەیە. لەو نموونەی جەنابتا ئەگەر کێشەی کەم خەوی، کەم تەرکیزی و سەرئێشە و با بڵێین گێژی هەبێت، زیاتر ڤیتامین هەشت جۆرەکەی ڤیتامین بی ئەگرێتەوانێ. ئەگەر کێشەی ئەوەی هەبێت بەردەوام هەیە ئەڵێت یەک هەوای سارد لێم با نەخۆش ئەکەوم بەردەوام معەڕەزە بۆ نەخۆشی ئەوە کەمی antioxidant ەکانی هەیە واتە وەکو ڤیتامین سی ئەگەر بۆ نمونە هەستکا بەردەوام لاوازە نان کەم ئەخوات بەڵام هەر کێشی زۆرە لێدانی دڵی خاو و سەریع ئەبێت ئەمە کێشە لە کانزای مەگنیسیۆما هەیە ئەگەر خوێنی کەم بێت کێشەی لە ئاسندا هەیە و لەسەر ئاسنیش حەزم کرد ئاماژە بەوە بدەم لە کەلتوری ئێمەدا چا خواردنەوە زۆر زۆر باوە قاوە خواردنەوە زۆر باوە ڕاستەوخۆ دوای نان خواردن ئەوە یەکێکە لەو هەڵانەی کە بەردەوام ئەیبینم ڕاستەوخۆ دوای نان خواردن چا و قاوە ئەخورێتەوە کە ئەمەش واکا هەڵمژینی مادەی ئاسن لە ناو مادە خۆراکیەکاندا کەم بێتەوانێ. زۆر باشە دکتۆر تا چەند پێویستە ئێمە بە پێی ڕێنمایی پزیشکە بەڕێزەکان هەمیشە ئەڵێ تۆ شەش مانگ یان بۆ کاتێکی دیاریکراو کە پزیشکەکە بۆ دیاریکا پشکنین ئەنجام بەی بۆ کەسی ئاسایی بۆی کە بزانی ئایا تەندروستی چۆنە لە ساڵەکانە لە جیانیشا ئەمە پەیڕەوەکرێ بۆ ڤیتامین و کانزاکان پێویستە ئێمە وەکو کەسی ئاسایی ئەو کەسانە نا کە تەندروستیان باش نیە پشکنین ئەنجام بەین بزانین کام ڤیتامینەمان گرفتمان هەیە تیایا بۆی کە کێشەکە چارەسەر کەین. خۆی با بڵێین پشکنینی ڤیتامین ئەکەوێتە سەر تەمەنەکە لە تەمەنی گەنجترە ئاساییە گەر دوانزە بۆ شانزە مانگ جارێک پشکنینی ڤیتامینەکان ئەنجام دەی بەڵام لەگەڵ بەرەو پێشچوون و زیادبوونی تەمەنە پێویستە هەشت مانگ بۆ شەش مانگ بۆ چوار مانگ جارێک، ئەمە جگە لەو حاڵەتانەی کە خۆت هەست بە لاوازی ئەکەیت، هەست بە بێهێزی ئەکەیت، هەست ئەکەیت کە نەخۆش نیت و بەڵام کێشەیەکت هەیە، ئەتوانیت خۆت بڕۆیت پشکنین بکەیت، وەکو ئاماژەم پێدا لە تەمەنی گەنجترە. ئەتوانیت 14 بۆ 16 مانگ جارێک بیکەیت لە تەمەنی بەرەو سەرترا 6 بۆ 8 مانگ جارێک پێویستە بیکەیت. زۆر باشە دکتۆر لە کاتێکا کە ئیتر پزیشک بڕیاری ئەوایەت ئەو کەسە لە ڕێگای دەرمانەوە بۆ نمونە ڕێژەی ڤیتامین و کانزاکان لە جەستەیا بەرز کاتەوە ئێوە وەکو پزیشکی دەرمانساز چ ڕێنمایەک بەو کەسانەیان چونکە ئێمە لە مێشکی خۆمانا ڕاستەوخۆ ئیتر هەر ڤیتامینێک وەرەگرین ئەڵێین نابێت نە پێش دوو سەعات پێشەوە دوو سەعات دوای ئەوە هیچ مادەیەکمان خواردبێتەوە کە کافاینی تیابێ ئەمە بۆ هەموو ڤیتامین و کانزاکان دروستە یاخود بەتەنها بۆ ئاسن ئەم بابەتە ڕاستە؟ ئەو بابەتە بۆ زۆرێک لە لە ڤیتامینەکان و لە کانزاکان دروستە بەڵام یانی دیاریکراو نییە بە ڕێژەی سەرەکی بۆ ئاسن زۆر زۆر دروستە و بەشێک لە ڤیتامینەکان وەکو ڤیتامین دی بەڵێ. و لەناو ئەم ڤیتامینانەشا و لەناو ئەم مادە تەواوکەرە خۆراکیانەدا هاریکاری یەکن. هەندێ جار هەیە تۆ چارەسەری ئاسن وەرەگریت بەڵام بەبۆنەی ئەوەی کە ڤیتامین دیت کەمە سوودی لێ نابینیت. ئەم مادانە زۆربەیان تەواوکەری یەکترین بۆیە. واتە ئەبێ ڤیتامین دیەکەشت بەرز کەیتەوە ئەو کاتە ئەتوانی سوود لە ئاسن وەرگریت. ئەگەر ڤیتامین دیشت کەم بێت بەڵێ ئەو کاتە ئینجا ئاسن لەگەڵیا وەری ئەگریت و شتێک هەڵەیەکی زۆر باو کە ئەیبینم لە ناو خەڵکا ئەڵێ ئەمە تەواوکەری خۆراکە ئەمە ڤیتامینە ئەمە شتی چاکە بەردەوام لێی ئەخوا و زۆریش لێی ئەخوات بە پێی ڕێنمایەکان نایخوات وەکو ئاماژەم پێدا لە پێشترا چەنێک کەمبوونی زیانی هەیە ئەونەش زیادبوونی زیانی هەیە. باشە لەوانەیە ئێستا پرسیارێ دروست بێت بەتایبەتی ئەمە بۆ کەسانەی وەرزشەوانن ئەو کەسانەی یاری لەشجوانی ئەکەن و قورساییەکی زۆر ڕۆژانە بەرزەکەنەوە دایم بڕۆ جانتاکەیان شەش قوتو حەو قوتویان پێیە بەردەوام مۆڵتی ڤیتامین ڤیتامینەکان هەموو ڕۆژێ سێ چوار دەنک کە باسی ئەو زیانانە بکەن ئایا ئەمە زۆر بەکارهێنانی زیانی پێ بەخشێ یاخود نا؟ بەڵێ بە دڵنیاییەوە ئەنێ زۆر بەکارهێنانی تەواوکەرە خۆراکیەکان حەتا لەوانە کە ڕۆژانە بڕێکی زۆر وزە ئەسوتێنن بڕێکی زۆر لەو مادە کانزایانە بەکارئەیەنن زیانی خۆی هەیە و لە کاتی دابەزانی کێشیانە لە کاتی کەمبوونەوەی ڕێژەی ماسولکەیانە ئەم ڤیتامین و ئەم مادە کانزایانەی کە لەناو ماسولکە و چەوریانەیە کۆبۆتەوانێ ئەچێتەوە ناو خوێن و ئەبێتە هۆی بەرزبوونەوەی ڕێژەی خوێنی ئەو ڤیتامین و مادە کانزایانە. زۆر باشە دەستت خۆش بێت دکتۆر سوپاس بۆ تەواوی زانیاریەکانت سوپاس بۆ ئامادەبوونت. دەستەکانت خۆش.